بناوی خوای گەورە و میرەبان خۆشەویستان لە هەر جێگەیەکن لای خۆتانەوە ڤیدیۆکە شێرکەن زۆرێک لە خۆشەویستانمان ئێستا نازانن پەخشی ڕاستە و خۆر وە لە سۆرانەوە لە هەر جێگەیەکەوەن لای خۆتانەوە شێرکەن بۆ ئەوانش بێبەشنە بن لە بینین یارەکە بە شێوازێکی دەنگ و ڕەنگ لە هەردوو پێجی کەناڵی دەربەندیخان و دی ئێ ژی ئۆنلاین هەردوو پێجی سەرەکی کەناڵەکان بینەری ئەم یاریە بن یاری نێوان سۆران و دەربەندیخان لە گەڕی دێمی خولی نایبی کورسان ئەمڕۆ لە یاریگای شێخ مەحموود ئیمام عەزا یانەی دەربەندیخان میوانداری یەکەمی ڕیزبەندی کردەوەش یاری سۆرانە کە خاوەنی 15 خاڵە و ئێستاش گێمی دووەم کە گێمی ڕاهێنەران ناسراوە ئەو گێمەی کە گۆڕانکارەکان تێدا ڕوودەدات ئاخۆ دەتوانن ئەم گێمە گێمی گۆڵ بێت ئەو گێمە بێت کە هەندران چاوەڕوانی گۆڵی لێ دەکەن یاخۆت نا بۆ ئێمە چێش بە بینینی یارەکەتان بۆ بدەین هێرشێک دەبەچێت دەبەچێت هێرشێک دەبەچێت لە گەڕی لایخۆتانەوە شێریکەن بۆەوەی زۆرترین هاندەر بینەری ئەمیارە بێ لە سۆران لە دەربەندیخان هاردوویانە چاوێنەسەر لایڤەکە بوو کە گێم یەکەم زیاتر لە 6000 ڤیوی هەبوو ئەوەش بۆ ئامەزۆن هێرشێک ئارام قادر دەبەچێت ئارام قادر گێمی ڕاهێنەرانە گێمی گۆڕانکاریە هەڵدانی لا بۆ بەژەوەندی دەربەندیخان بە هیوای ئەوەی چێژ بە یارەکە بەخشن و گۆڵی تێدا ئەنجام بدەن ئەنجامی یاری نێوان شێروانە و پێشمەگەی سلێمانی توانیەتی گۆڵێک بەرامبەر شێروانە تۆمەتکە کە گێمی یەکەم بوو بەڵام یاری نێوان سۆران و دەربەندیخانیش کە ئێستا هیچ گۆڵێک تۆمار نەکراوە هێرشێک بۆ بەرژەوەندی سۆران لە ناوەڕاستی یاریگاوە کۆتەکە دەستی درۆ یاریگا بەهۆی پێکانی یاری سن یارەکە بەردەوامە هەڵدەدەین ئەنجامی تەواوی یارەکانی گێمی یەکەمی خولی نایبی کوردستانتان پێ بڵێن کە ئەنجام یارەکان چۆن بووە لە گێمی یەکەمدا کە لە گەڕی دێندا دوایەوە چەند هەفتەیە هێرشێک بۆ سۆران دەرەوەی یاریگا ئەنجامی یارەکانی گێمی یەکەمی خولی نایبی کوردستان زاخۆ و دهۆک هیچ بە هیچ هەندرێن و زێرەڤانی هەندرێن گۆڵێکی تۆمار کردووە دەربەنیخان و سۆران هیچ گۆڵێک تۆمار نەکراوە هەولێر و سیروانی نوێ هیچ بە هیچە و پێشمەرگەی هەولێر و نەورۆز توانێتی گۆڵێک لە پێشمەرگەی هەولێر تۆمارکە وە شێروانە و پێشمەرگەی سلێمانیش گۆڵێکی تۆمارکردەوە ئەنجامی گێمی یەکەمی یارەکانی ئەمڕۆی گەڕی دێمی خولی نایبی کوردستان بوو کە بۆ ئێوەی ئازیز بۆ ئەوەی سات بە سات ئێوەش لەگەڵ ئەنجامەکاندا بن بە هیوای ئەوەی یانی دەربەنیخانیش ئەمڕۆ سێ خاڵی یارەکە لە یەکەم یاری لە ساڵی نوێدا تۆمارکا و مێژوێکی تر بنووسێتەوە بەڵام ئەمساڵ جیاواز لە ساڵانی کە هاندران و یاریزانانی دەربەنیخان هەولی ئەوە ئەدەن ئەو ریکۆردەی ساڵی پێشوو تۆمارکەنەوە کە بەڵام تازە مەگەر لە وەرزی ساڵی نوێدا 2020 ئەو ریکۆردە تۆمارکەوە کە ئێستا ئەتر شکستێن لەو یارانەی کە لە نێو یاریگەی خۆیاندا مەمێنە ئەگینا یانی دەربەنیخان لە پێنج یاری لەو یارانەی ئەنجامی داوە لە نێو یاریگای خۆیدا یانی دەربەنیخان یاری دۆڕان بۆ ئەوانی کە یەکسان بوو بۆ یانی دەربەنیخان ساڵی پار یاریگای خۆشدا هیچی پێک نەیتوانیوە بەرامبەری بیباتەوە یارەکە بەردەوامە کۆڕەنگ تا ئێستا هیچ گۆڕانکاریەک نەکراوە لە هەردوو پێکاتەی سۆران و دەربەندیخان لە ناوبژیوانانەوە لە یاری ئەمڕۆ یانەی دەربەندیخان و سۆران ناوبژیوانی ناوەڕاست هێمن مەحموود یاریدەدەر یەکەم کارسان فەیسەڵ هێرشێک بۆ دەرەوە یاریگا یاریدەدەر یەکەم کارزان فەیسەڵ یاریدەدەری دۆم ئەمیر غازی ناوبژیوانی چوارەم هونەر ڕەحیم سەرپەرشتیاری یاری کوردستان زاهیر هاوسەنگەنەری ناوبژیوان ڕەفیق ئیسماعیل ئەمڕۆ لە یاریگای دەربەندیخان یارەکە بەڕێوە دەبن و پێکادەی سەرەکی یانەی دەربەندیخانیش لە گۆڵپارێزەوە ئاژار ئەحمەد ئارام قادر و عەبدوڵعەزیز مەحموود هادی مەحموود کۆڕەنگ محەممەد هێرشێک هەڵدانی لا
هەڵدانی لە بۆ بەرژەوەی دەربەندی خان هەڵدانی لە دەرەوە یاری هۆ نانانا کۆڕنگنا پێکاتەکە هەژار ئەحمەد لە گۆڵ پارێزەوە ئارام قادر عەبدولعەزیز مەحموود هەردی محەممەد کۆڕنگ محەممەد ئورهان عەدنان ڕەحیم شوانە کەمال محەممەد ئیبراهیم هێمن ڕزگار مستەفا پێکاتەی سەرەکی یانی دەربەندی خانن و بە سەرپەرشتی و ڕاهێنەر هۆگر عەبدوڵا یاریدەری ڕاهێنەر سیروان عەبدوڕەحمان ئەمڕۆ ینی ڕاهێنەر ڕەفیق سەعید ڕاهێنەر یانی سۆران یاخود هۆگر عەبدوڵا دەتوانێت سێ خاڵی یارەکە بەدەزێنێت یاخود ئەوەیە ئەو کاتانی لە پێشمانە وەڵامی ئەو پرسیارەدا بە یاخود هەردوولا بە خاڵێک کۆتایی بە یارەکە دێرن چێژی هاندەران چێژی هاندەران لای خۆتانەوە شێریکەن بۆ ئەوەی بێبەش نەبن لە جوانەکان و خۆشەکانی یاریگا بەرزەکرێت کۆڕنگ لا ئۆ ئارام قادر هەژار ئەحمەد ئارام قادر نا یارەکە بەردەوامە جێمی ڕاهێنەران ئەو جێمەی شوانە کەمال نا دەرەوەی یاریگا هەڵدانی لا بۆ بەرژەوەی دەربەندی خان هەڵدانی لا بۆ بەرژەوەی دەربەندی خان لای خۆتانەوە شێریکەن جێمی ڕاهێنەران جێمی گۆڕانکاری ئەو جێمەی کە دەبێت چاوەڕوانی گۆڵی تێدا بکرێت ئەو جێمەی ئارام قادر یاریزان بەرگری کار ئارام قادر کاپتن ئارام قادر ئۆ گەیلان کۆنترۆڵ دەرەوەی یاریگا خۆشەویستان ئێوەش دەتوان ئەنجامی ئەو یارانەی کە ساز بەسار گۆڕانکاری دەدا لە کۆمێنتەوە بە شێوازێکی دروست و ڕاست بینووسن بۆەوەی هەموو هاندەران چاویان لەسەر ئاملاڤێ بینەری یارەکانی ترش بن ئەنجامی یارەکانی تر لە ڕوون بێت و لە هەر جێگەش بینەری لایڤەکەن دەتوان لە خۆتانەوە ماژەی ببدەن ئێرشێت نا هەلێکی زەڕین بۆ دەربەندی خان بەڵام کۆڵ نەبوو بەڵام گۆڵ نەبوو هێرشێکی زێڕین یارەکە تا ئێستا چێژی پێوە دیارە لە جێمی یەکەم جیاوازتر دەدەکەوێت بە هیوایەوە ئەم چێشە بەردەوام بێت ئەم هێرشانە بەردەوام بێت لە چی جێگەش بینەری یارەکەن سڵاو بۆ ئێوەی خۆشەویست بۆ ئەوەی بزانین لە چی جێگەوێ لە خەمی یانەکەدانا لۆی بینەری یارەکە دەبن خۆشەویستان عزیزان من خۆشەویستان بەردەوامین لە گواستنەوەی یاری نێوان سۆران و دەربەندی خان سۆران یەکەمی ڕیزبەندی دەربەندی خانیش لە ڕیزبەندی هەشتەمەوە دەوێت کە وەک وتمان ئاماژەمان بدەم خولی نایە بگوسان ئەمساڵ سێ یانە لە ڕیزبەندی یەکەمەوە دەبینن هەرسیانەکە خاوەنی 15 خاڵنەوانی کش بە خاڵ لە دوای کۆمادە ڕیزبەندیەکە زۆر نزیکە لێکەوە هەموو هەفتەی گۆڕانکارەکان یانەیەک دەبێت بە بێشەنگ هێرشێک بۆ سۆران بەڵام بەڵێ هێرشێک بۆ سۆران بەس دەکرێت کۆنترۆڵ دەکرێت کۆڕان مستەفا یەڵا مستەفا فاول نابژیوان دەڵێ فاول نابژیوان دەڵێ شواول نابژیوان دەڵێ فاول بۆ بەرژەوەی دەربەندی خان نابژیوان هێمن مەحموود کۆڕنگ لێدانی فاولەکە لەلایەن کۆڕنگەوە کۆڕنگ محەممەد لێدانی فاول کۆڕنگ محەممەد نا دەبچێت هێمن ڕزگار بۆ دەرەوەی یاریگا لێدانی گۆڵ بۆ پارێز گەیلان خۆشەویستان لە هەر جێگەیەکن سڵاو بۆ ئێوەی خۆشەویست سڵاو بۆ دۆستان و ئازیزانمان لە دەرەوەی کوردستان کە ساڵانی پێشووی هاوکاری
امیانه بون لنه او دروی کسان بلا امیانه در بنخان امسال ایوید زیادر خالکانی زیادر که برو ریزبندی پیشو هنگاو دنه ایوی ام دو سار و بیسا و گوگر عبدالله دونه اماجه بدا بو کنال که راگان اماجه بودا که او پریتوانه اندخن اگر بو اوی لرزبندی یکم نزیگ بونه و که دور نیا گران کارکان زوزور روب دن چکا و کود من خالکان زور زیکن لیکا و سیانزه یعنی امشتا بجاری خولی نه بی کستانی کردو آل سیانزه یعنی یک یعنی دادا بازی با خولی پلیکی کردوستان و فاول شونه کی ترادک نزیک لگل لی سوران اخو یعنی در بنیخان در توانن او گولی سوران بهشنن یا خود نه فاولی بو برشوان دی در بندیخان لنزی گولی سوران برز دکری شوانه کمال برزی دکات شوانه کمال یکم گرانکاری یعنی سوران دیاره و کامر جمع دا جیمی رای نه نه برز دکریت نه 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 برز دکریت نل نه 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 فاول یعنی سوران دوی یکم گرانکاری بکات یاریزان گفان اسعد بجد دروی یاریگا یکم گران کاری یعنی سوران یاریزان بارزان قاسم دیتنی و یاریگا اندرانی سوران لسوران و شبلا بو یاریزان اکانی لیدن که یکم گران کاری بله دوام گران کاری بو سوران دیاره سوران اوه گران کاری لیا تیپا که اپ کات یاریزان نیسوران دوام گرانکاری یاریزان خوشمن دجل درو یاریگا دوام گرانکاری بو یعنی سوران یاره یعنی سوران دو گرانکاری لیه گده امش اوه یکه هرشگی زوره نسره و مترسی و یعنی که گولی اوه یکه گولکان بهجنو یعنی در منی خان سرکوتن تو مارکا یعنی در بنی خان او یعنی که تاکه یعنی هر سه تیپی توبی پی و تیپی بالی و تیپی باسکی لیا خوری نیا بی کرسان همه جگی شانازی ها با تواوی شهر و ورزش دوستانی شهر ولی اجار احمد گو پاریز اجار احمد او کورنگ کورنگ همین محمد دروی یاریگا حال دانیلا همین نه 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 نوجوان دل یاریگا فاول گزمار بود در میخواد ولی نوجوان دل یاریگا آرام قادر کابتن آرام قادر نه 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 مصطفی یلا مصطفی یلا آرام یلا آرام باز ذکریت نه نه بوچه باز ذکریت هرش لسر گولی سوران برداما وقت بینی من سوران لیه کده دو گران کاری تو مر کرد یعنی در منی خان وقت اما جمان بدا لای خوشتانه در توانین شریکن با اوی زورتنی بینر چاوی لیه یارکه بید انجام یارکانش لای خوتانو سپاس بو خوشویستان من انجام یارکان با اندران و با خوشویستان را دا گینن انجام دروس بو ساعت به ساعت چرکا با چرکا شاوی نسر میاله بینری یارکه بن گاین یارکان انتر بی بوی گران کارکان سو زور رو دادن و چه برکه کن زور نزیکن لیک و سیانه و کاماشه من بدا لا خونی نه بی کرسانا ایسا خوانی پانزه خالن بلان بجوازی گل بجوازی خال گل کردن جوازیان یارکانی سوران و پیشمگه هلی و سیوانی نه خوانی پانزه خالن هر شیک یلا باز ذکریت نه نه بجوان بریار نداد نه بجوان دلی لیدانی گوشا بو بردون بو برشوانی در بندی خان لیدانی گوشه اخو گول یا خود نه لیدانی گوشه لخوله کی پانزه یارکه با بجوان در بنی خان
گلی که بازی چه میده میارگا بازه کرد اوه نه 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 یلا بازه کرد یلا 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 آرام قادر لیدانیگ نه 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 وقت دبی نیست کان بوسر گل بردن کورنگ نه یا الله دروی یاریگا کورنگ بایوای سلامتی بو یارزانی سوران یکات یکانی بایوای سلامتی بو یارزانی سوران خوشویستان لچی جگه کوا بینر یارکا ناکوتانو شیرکن بو زور هاوری من ایسا بیبشن نوی بدوای اوا گرنکا بینر یامیاری بن لای خوتانو دتوانن بینری امیاره بنو و ساعت به ساعتش در انجام یعنی کن در کومنت و خوشوی سکن و هارکان تان اگدار کن و شیری کن و هارکان تان باگیش کن با بینری یعنی کن چی جگه شو بینری امیاره است در توانید در کومنت اماجه بیب که بزنین چند خوشوی سمان در نوخوی کرسان و در اکستان چاوی هن لسر هر دو یعنی کن اوان شیاره سوران که هندره کی زوریه و یعنی در منی خانش هندره کی بیوین و زوریه هر دو یعنی خوانی هندره کی زور بی وای یاری که پرتاموچیز و هندری که زورش ناو پشکانی یاری که شهید محمود ناو هندری اند میخوام بالام بشان بشان یک وستان بوی چه جی ورزش بو جوانه توی پی بو جوانه ورزش بو جوانه که روحید لناو یک ده های وقت دمینی لیاری که در منی خانه هندران این سوران وقت لدیمانه کانا دیتا که وانی برام برمان زورک لهندران این سوران انگشن که دو لگل تیپکان ده لشانی هندران این در منی خانه وستان و چپلا لیده دن هر دو لابو یاری زنان و یانکان بالام تا استا هیچ کشی از یک دیشلا درست نبود و چیزی تو بیش با جوان همان هزمان کن همان کردین با جوان کردنی کردستان و شارکان من حالی ام آماده دین و روحیتا درست دکن با وی همان با روحیتا و جوانین همون رنگ کن به یک و جوانین همان دست نو دست که دست کن با وی جوان تری و رازا و تری بکن بله گرانکاری در منی خانش گرانکاری که کرد دیاری باقی او یاری زنی که چنیاریک بوی پیکان و یاری نکرد سا لناو یاری گایا دیاری همه باقی یاری زنی جمارنو دوی اوی امسال نیتوانی و هیچ یاریک لناو یاری گای شید محمود امام عزه سا دیاری باقی لناو یاری گای ناو پیکاته که یا فاول با برجوین در منی خان یعنی در بنی خان شکم گران کاری کرد دیاری باقی عبدالعزیز کورنگ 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 عدنان عدنان بازکرید شوانه کمال شوانه کمال مصطفى نه دبسوید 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 نه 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 بله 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 دیاری باقی دیاری باقی اوه نه بشوان فاول دیاری باقی یکم ساعت توپکا کوتا قاچی انزار گشبو یارزانی سوران یاریزان گوفان بله دیاری باقی فاول کی درست کرد بو در بندی خان یکم توپکا لقاشی دیاری باقی دره او بو فاول بو وکاردگی زردش برو یاریزانی سوران گوفان دا بس کرایا و به یوی اوی دست پیچی هم گران کاری دست پیچی گران کاری لیانکه دا به او سی خالی یرکا به دست بینی هندران چپلا رسان دکن خوشی دکن گول انده بین یرگا چیجی با او جوانکا گول شوانکا مالو کورنگ لسر توپکن او فاولا شوانکا مالو کورنگ نه نه کورنگ توپکا جدیلی شوانکا مال لیدانی فاولکا شوانه کمال هندران کی زور لیسا لیرو چاویان لسطا وانی لنیورگان چاویان لسطا و چاوروانن یکم گول لیکم وزاو که با دیاری شوانه کمال بزکریت نو او گیلان کنترولی دکا گول پاهرزی سوران گیلان کنترولی دکا لای خودتانو شیری ویدیو کب کن بوی زورترین هندریش بینری حرکبه ببشنبن
خوشویستان من لهر جگهکن سلاو بو ایوی خوشویست سلاو کمان لکیو دگابه ایو ناوی جگهت بلوسا چاوروانی زیادر لحزار و دوست کس بینری امیاری بوی لخمیانکانی اندان بوی خوشکانی اندان سرکارکانی اندان لجگهک بوی نکریوان نخوشخانن لهر جگهکن بوی نخوشوی نتوانن بلام لشاشی موبایل کانتانو با ارکی که کم و دتوان بینری یاری کبن کومیت یکو رخنه گی بجشتانه رخنه دروز کرد دتوانن عماشه بیردن و همش ها دادین با بیتوانا کاری لسدکن در دوامین لبز را گردن و جوان کردنی ناوی شاری در بندی خانو و حول دادین هم شاره لهمو بارکانا برازین و ارشک بسوران بله دروی یاری بله ندانی گوشا با برجواندی سوران زورک من برای پیشمرگ کن من و برایانی اصحایش پولیس در دوامن بینری همیارن و زورکن دوست و هاری خوشویستی خو من استاد چمنم بینری همیارن لولو سلاو بو همو تن سلاو بو تاوی بینر کن من لیدان یک بزدگرید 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 بلای دور دکوید دوا دور دکرید دوا مصطفى ایلا مصطفى هندران چاروانی گولت لیدکن هندران چاروانی گول تانه دکن تواوی یا زنانی در بندی خان و هوگر عبدالله رهنری در بندی خان هولی آواده دن گل تو مارکن یشکان برداومه آرام نه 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 یه شگی مدرسه دار لنزی گلی در بندی خان بازدکرد بازدکرد در ویاریگا هزار احمد کنترلی برای در ویاریگا استعداد تو بگر آه نه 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 بشیوان نه بشیوان بله دیار نه بشیوان او نه بشیوان اما شرن میاری زند کات نه بشیوان هادي محمد لنا نابجوان اورن ميدكت يا نابجوان هي من محمود نابجوان راس خوش سنة خوتان وشيري كان بوي زوترين بينر شاي ليلت ولا سوراني شو زور هاوري دس خوشي و بيزاني انا بو لا تواي جاكاين شو بلا نابجوان دراب لا هو عبد الله نابجوان هي من ديار نابجوان لقل راهنا إذا بني خان نابجوان هي من محمود نابجوان الراس لقل سافي راهنا لي هدو يعني سيوان عبد الرحمن وقر عبد الله دا صدقا يارا فاولي كان وداوي كوي داوا اوان مش بين مين نابجوان داكن وولا من نابجوان وداك نبوي اخو نانا نابجوان جاري عقل يارا كان يودار طبقا لاني في كيلي بني خان سبو بلا نابجوان دالي بو جاكي خوي دالي بقرتوا ناب جوان هي من محمود لقال راي نرعى وقر عبد الله وسيو عبد الرحمن ده مالي ناب جوان جارا ناب جوان او شاوري ناب جوان غرانوين يا ديارا مو بريارا كان ندس يوائي لو كاتانا بريار سخت و دشوار و گرنگاقان جلدس ناب جوان اخو شي ده بشرا وش انسان و هلا ده كابلان ده بي آقا دار دين زو جار بوي هلا يكتوكوا باجه كي گوره ده دليت آبو لا یاری نیوان سوران و هولی دا هر با او هو کارش بو که خولی نیا بکستان چند هفته اگرا گیرا گرزیو علازی دروز بو بو او نابجوان گوله کی بو سوران مشبان کردو با بیانه و گوله که نابجوان نیبینه بو گوله که هشمک کرا و دیارو یعنی هولی شهرگان خوله کی پنجا پنجا لگمی دوم دا جهش اوش بو او نگرانی تا بیستار فیگی تو بکستان و ارزنان و ارزش لکرسان که نابید بشوازا برگ چهد یار که بر دوام به ایوای وی ورزش و همو بار کانه کورسانیش به بس نکین نه همو جوان کان ده هولی جوان تکین دور کوین ولونا خوشانه استا برو کی کوردستان و عراق گتو به ایوای دور کوین نو ولنا که شکان یاری گدا کم یک بو ساعت گش به لنا خوشکان و لو آلوزی و گرجانه و غمی جیان دور کوین و خو ما تکل به لا که شی یاری گا کام کینو لنا یاری گش محمود امام زاوک پیشه میشه من شان بشان یک دوستین و براین و خوشکان من و لیره دا لکاتی که مکانش دا زورک لکاس کاران لیره دان بجه میشانن پیدا دا کنه وش بو خوی زورک چاروانی و لیدان الله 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 لیدان اک بلام دا لیده درو یارگل لین گیلان و لیدان اکی چوان مصطفى بلام بو درو یارگا استاش لیدانی گوشا لیدانی گوشا بدانی گوشا یلا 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 بازکرد نه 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 نه
خاندرانی ئەزانان چاوەڕوانی گۆڵ دەکەین. یەڵەوە دەکرێت، بەس دەکرێت، بەس دەکرێت. نا نا ئۆ نابژوان دەڵێ یاریکە، نابژوان دەڵێ یاریکە، نابژوان دەڵێ یاریکە. یارەکە بەردەوامە. بەڵێ خۆشەویستانمان لە هەر جێگەیەکن. 26 یارەکەی تا ئێستا هیچ گۆڵێک تۆمان نەکراوە. خولەکی 26 جێمی دووەم یارەکەی تا ئێستا هیچ گۆڵێک تۆمان نەکراوە. یەڵە بەس دەکرێت. هێرشەکان بۆسە گۆڵی سۆران بەردەوامە و سۆرانش بەگری دەکات. یەڵە مستەفا، نا مستەفا هێمن. یەڵە یەڵە شوانە کەمان کۆڕەنگ مەحموو، کۆڕەنگ محەممەد. یەڵە ئارام قادر کاپتن ئارام. یارەکە بەردەوامە. هێرشەکان بۆ سەر گۆڵی سۆران دەست پێکردووە، بەڵام هێرشە گەڕاوە دەکەن سۆران. ئاخۆ دەڵێ وا کامەنوەندا تا یازانان لە هەوڵی ئەوەدا نەزانێتان گۆ گۆڵ بۆ یانەکان تەماکەن ڕیکۆردی نوێ لە وەرزی نوێدا بنووسنەوە و بیکەن بە دیاری بەهەندەران دەتوانیا خودنا یاخود سۆران ئەو دیارە دەدا بە هەندەرەکانی کە ئێستا لە ڕێگەم لای فۆچاوێن لەسەریان لە نێو یاریکادا گەشتیان لەگەڵ یانەکانیاندا کردووە. ئەو کاتانەی لە پێشمان ماوە کە چەند خولەکێکە ئەوش زیاتر بە هەمووی وەدەڕاتە هەشدە خولەکێک ماوە ئەو وەڵامەمان دەداتەوە یان هەردوو لابە خاڵێک دەگەڕێنەوە بۆ ماڵەوە. یارەکە بەردەوامە خۆشەویستان لە هەر جێگەیەکن سڵاو بۆ ئێوە. وەکوتمان دەتوانن شێریکەن لای خۆتانەوە ئاماژەمان پێدا شێریکەن بینەری ئامیارێ بن و لە چی جێگەیەکشەوە چاوتان یارەکەی ئاماژەی پێبدەن لە چی جێگەیەکەوە لە سەرکارن وان لە ئەوروپان لە دەرەوەن لە چی شارێ و شارۆچکە و گوند و قەزا و ناحیەکەون سڵاو بۆ یەک بێکدان سێم گۆڕانکاری بۆ یانەی سۆران. سێم گۆڕانکاری دەکات دیارە یانەی سۆران زوو زوو گۆڕانکاریەکانی کردووە. یانی دەمەخانش ئەوێ دۆم گۆڕانکاری بکات بە لێدانێک و گەیلان کۆنتڕۆڵی دەکات. گەیلان گۆ پارێزی سۆران یانەی سۆران سێ گۆڕانکاری کردووە. یانەی دەربەنی خانیش دووەم گۆڕانکاری لەوە دایابی کات. ئۆگر عەبدوڵڵا دووەم گۆڕانکاری لە پێکاتەکەیدا دەکات. ئایا دەبێتە هۆی ئەوەی کە گۆڕانکاری لە یارەکەدا ڕوودا یاخود نا. دیارە ئەوەی کە ئێستا چاوەڕوان دەکرێت کۆبەکە دەستی دەرەوە یاری گاو یاری زان نیانەی دەربەندی خان دووەم گۆڕانکاری دەکات بە ئەوی ئەوەی کە دیاری باقیش چەند یاریێک بوو پێکانە بوو نەیتوانی یاریگان یاریە. دیاری باقیش لە ناو پێکاتەکەدا ئێستا لە جێمی دۆمدا لە ناو یاریگایەکەم گۆڕانکاری بوو کاتناو دیاری باقی ئێستا چی دەکەی دیاری نۆه یا ئەڵڵاه دیاری باقی دیاری باقی لێدانێک بەڵام بۆ دەرەوەی یاریگا. خۆشەویستان لای خۆتانەوە شێریکەن بۆەوەی زۆرتنین بینەر ئاگا بە جوای بینینی یارەکەدایە چاوی بۆ بینینی ئەمێرە چاوی دەگەڕێت لە پەیجی گەرد و کەناڵی سەرەکی دەربنیخان کەناڵ دەربنیخان و دێژۆنان بینەر بن بە شێوازێکی ڕاستە و خۆ لە هەردوو لاوە دەتوان بینەری بن. سڵاو بۆ ئێوەی خۆشەویستمان لای خۆتانەوە دەتوان شێریکەن جێمی دووەمی یارەکەیە بە هیوای ئەوەی کە یانەی دایک سێ خاڵەکە تۆمار بکە یانەی دەربەندی خان ئێمە هەوڵی جوانترکردن و بەزڕاکردنی ناوی دەربەندی خان دەدەین. وەک کەناڵی دەربەندی خان پاڵ پشتی تەواوی هاندران و دەربەندی خان دەکەن بەندە چەند ساڵە خزمەتی ئەمیانە و هاندران دەکا ماندوو نابین بەردەوامین لە ئەو خۆشەویستانی لە ئەوروپا. شوانە کەمال داوای بینینیانەکە دەکەن جوانەکان جوانتر دەکەین بە هەمووانەوە دەستە ناو دەست پێکەوە ڕازاوە تری دەکەن. یەڵە عەدنان ئارام قادر یەڵە ئارام قادر هەندران چاوەڕوانتانن یەڵە بەس دەکرێت یەڵە زەرەندە دەخنێت. گەیلان کۆنتڕۆڵی دەکات گەیلان کۆنتڕۆڵی دەکات لای خۆتانەوە شێریکەن لای خۆتانەوە دەتوانن شێریکەن
بشوازه کی راست و خوب دادن گرنگ و اگر حسن ندانیش ما نگر عدوان مبالکان بدن کن و با خودن تماشای آمیاره کن سلام و خوشحالیستان سلام لیوی عزیز سلام بوی عزیز آمان جیمرو ایمو خوشحالیستان من راکر من لکنال دبیری خان آواه که به باش نبند لبینی نرکن و خدمت بیاری خوشحالیسته کن و خومن بلند دو نزاین برام بر ایوی عزیز دزاین چون لخمی را کدن نه دانی نه نه بچوان چی برای چی نه بله به دامه دیزیزا از مار نکرا بله بای یای لگر نه نه بچوان برای دادن دوم کوران کاری با یعنی در بندی خان کارت گیزر بر روی یاریزان مصطفی دا بس کرای و دیار بو دیار نبشیوان دل فا لدن سانه بو نا کارت گیزر از بو مصطفی دوم گران کاری در بندی خان دوم گران کاری اجمن کر این در بندی خان دوم گران کاری یاریزان حیدر یاریزان حیده دیده نوی یاریگا لدو هم گران کاری اندر منی خانده یارکا برداما یالا دیاری باقی دیاری یالا دیاری یالا دیاری یالا دیاری یالا دیاری نه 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 هاجر احمد هاجر احمد هاجر احمد هاجر احمد دیره گرمیانه کن لیره گرمیانه کن لناو یار زرانی در بندی خانن حولی بردنوی یاری بو یعنی در بندی خان دکنو بو اوی لیره دا ورزش بو جوان همو رنگ کن همو دنگ کن پیک و حولی جوان تر کدنی هم شهر دادین و تو بیش با برایتی و خوشی تو جوان و اما جمع پیدا چنجاره کشندرانی که سوران رگی دوری هم ریو بخیر بین بو یعنی در کنی در بندی خان و اک لسه پشکان وستان بزکرید بزکرید يلا يلا رحيم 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 جول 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 الله شهراء ويدانا لي يا شيخ محمود يا خلتي سيسي جيمي دوني يا ركدا جول يا كان بودر بن خان يا رياكي نكان يا ركان شيخ محمود يا انتني یکم گل، یکم سرکوتن، یکم ریکورد لا خوز سالی نوی دوزار ویزده گل یکم گری باقی بو پیما به گل که شش مگه بایی اوی که ارزنان اسی کنی ها گر هر یاری زنگ بو یکم گلی تو مرکه الله الله لو هريا لخلكي سي سيارة كذا قول يا كم بودر بندي خان يا رياض نكان لنا وهندران وا دكري بيا آسماني يا رجع كذا آسماني يا رجع كذا هجين را هندران شاب لو خوشي دبرن خوش كان برايان يعني سوران لخلكي سي شوار يا رجع ديارا بخت يا وريا نبو او يا رزانيكا استاها دنو حيدر بوي اووا شوان كمال هاندران هاند دا دلو شابلا ليدن خوشي در برهن كول مان تو مار كردوا حيدر روابو حيدر ليدن اكي تو مار كرد برام ياريزان قول اكي تو مار كرد الله يا الله يا الله يا الله خوشي ويسان بيروز لهاندران بهيوا يو انجام اكبا مكو تايبه در بندی خان نریز بند کش دزد پیش او یک کم سرکوت نی لسال اینیو لورزی نی داد کار بدیاری با او شوارم گران کاری یعنی سوران یاریزان الله اندران چی دکن جوی تان لی اندران در بندی خان هرادا کن او یا الله چی هر آیا کلمی آریکا چی دنگی اتا دنگ بس کنوی هندران یاریزان گفن یاریزانی سوران یاریزان یاریزان
ريبار جدا ناريجا إذا مني خان الله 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 خوش إنسان أخوت أنا وشريكا من الآن خوش إنسان من لا جرى وناوي كرسان لا أخوت أنا وشريكا يا لك الله وسام يا را صوروني يا الله يا ركاب داما لا خلكي سوش يا ركدا شان خلكي يا شرا جرا بو كارك يا رونبو هاو تدين جولا كدياري باقي لا خلكي حفتة وهشت تو ماري كد ياري باقي كم يا رك بولا يا رك هذا بول تكاني تاني قبلان يا كم ياري لكم صالحين لا يا كم غوري كده دياري بو هندركاني يا كم غوري كده دياري ما والله والله مصطفى مصطفى يلا مصطفى دياري باقي لخلكي اخطا وهشتي يا كده يا كم غوري كده دياري بو هندركاني كي كم ياري بو قراي ونيو لكن شيء يا كان شيطاني ابو داري باقي او قولي تو ماركي داري باقي يا كم ياريا على ناو ياري قادة ابو بيكانو شن ياريا نيتو اني ابو شربي بلام لقري ديمي خلنا بكلسان هاتني ياري قاو قولي سوران قولي يا كم ياريز بندي هجان داني لا قران بو فارس سوران قران قدر ويا ريكا هذا لا بو سوران الله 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 بدني خان دل خوشا خان دران دل خوشا خوشا كبا دام دبي سان خلق المالا يا خودنا يا لكا دام هان دبي تي زور مرتبة تخير بسين زار خان در وصالنا لانجان بطلاني وانانا وانا درمان خانو يعني جرمني خان جاي سان ازيا هاسي تي فاكي تي تي بانو باسكو توبي باكي لا تاكا قزايا لا خولينا بكرسان
الله الله أرى قادر نا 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 بودر يا رجال يا رجال بهواي بهواي يا رجال روسيان سدرو على ولا جمهور كمان يا رجال زونات هيوا سلامتي بويا زاني هاي ضربة الخان علم علم ديانا غوران كارك جدر من الخان غوران كارك خان الخان سودو أزمان جرن أمان غوكر عبد الله رادو غوران كارك كيد أبو كاو هدو غوران كارك من بيني جاري باقيو الرحيم كا هردوشان هوکارمون رو گولی یکم سالی میده که دیاره دیاری او دویان زنه که گران کاری هست بگره هر او دویان زنه نخونه که هستا و هشتا گولی سوران یکمی رزبندی خونی نه دیان هشان الله الله بدانی گوشه بابا جونی سوران بزدکیت بزدکیت دبچه دو دور دخریت اوا عدنان میرا عدنان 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 لا عدنان لا يلا مصطفى يلا مصطفى يلا مصطفى يا ركاب الدامة گل یعنی دنبال کن گلی یکمی تومار کردو خوله کی چلو دوی یارکه در بندی کن گل کی تومار کردو چن خوله کی گیش یارکه وسطا و یا خوله کی سیسی یارکه بوسی حاوی یارکه یارکه وسطا اندران بهیلای چند خونه که این دفعه ما نوالا مانده داده و ارتاش بدانه که گوسا با بر جواندی در بندی خان یک خونه که چنو سیده بدانی گوسا بست کرده و بناو گولی گیلان گولی سوران بلا دو دخلیده و ارتاش که هم زمان و ارتاش که هم زمان و یرکا سوران هولی
گول پارێز دەربەندی خان پێکانی نابژیوان هەیە من محمود ڕێمی دەکا ئەژار ئەحمەد بە هیوای سەلامەتی بۆ گۆڵ پارێزە تۆتۆناکەی دەربەندی خان پزیشکی دەربەندی خان سپاسالار دێتە نێو یاریگا بۆ چارەسەکردنی ئەژار ئەحمەد بە هیوای سەلامەتی بۆ تەواوی یاریزانی هەردوودا هۆگر عەبدوڵڵا ئەوڕا هێنەرەی کە دوو گۆڕانکاری کرد گۆڵەکەن تۆمار کرد بيواي سلامتي حما بيواي سلامتي رونالدو دكو ديك دو هذا بين لامبيك عندها ديماني هاندران تام بوب باشنو تشاو تام السريانا خوش كان ابراهيم ما سلام ليوي خوشويز بناوي وان شو سلام بو ايوا سلام له خوشويستان من سلام له عزيزان من پۆڕای شێرێ کوڕانی یاری دەربەندی خان و سەرکەوتن و مێژووی تر بنووسێتەوە هاندەرانی دەربەندی خان بەردەوامن لە هاندانیانەکە هاندەرێکی زۆر زیاتر لە پێنج بۆ شەش هەزار هاندەر لە ناو یاریگایە میوانێکی زۆر لە ناو ئەم یاریگا ئامادە دەبن لە کاتی یاریەکاندا بۆی ئەوەی ئەم شارە بۆتە جێگەی و باستی تەواوی میدیاکان تۆڵکی هەر ئەوە نییە یاری بێ بەڵام جوانەکان دەبن لێرە لێرە هەموو ڕەنگەکان پێکەون هەموو دەنگەکان پێکەون ئەللہ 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 یارەکە بەردەوامە ئێڵا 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 مستەفا ئێڵا نا ئێڵا دەی هێرشێکی دەدانە لە منە لا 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 بەڵێ یانی دەربەندی خان سێم گۆڕانکاری لە پێکاتەکەدا دەکات یانی دەربەندی خان مستەفا دەچێتە دەرەوە یاریگا مستەفا دەچێتە دەرەوە یاریگا ئەو مستەفا یاریزان مستەفا کە توانی بەرامبەر پێشمەرگە هەولێر مستەفا هەندران چەپڵە ڕێزانی دەکەن چەپڵە بۆ مستەفا لێرە خەمی ئەوی ژیانەکەی و هاو بۆ ژوانکردنی ناوی دەربەندی خان دەدا یەڵا ئاژار یەڵا ئارام یەڵا شوانە یەڵا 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 هەندەوان چاڕوانی پیکەی کۆتای نابژوانن و ئاهەنگ بگێڕن ئاخۆ دەتوانن یە خودمان دەتوانن یە خودمان هێرشێ دەرەوایگا عەدنان ئۆفساید بۆ بەژۆن دەربەندی خان نەخولەکانی کۆتای نزیکین هاندەران دەڵێن پیرۆزە دیارە چاوەڕوانی ئەوەن سەرکەو ناخۆ خۆشەکەیان بەردەوامە بێ خۆتنە یاڵڵاه نەخولەکانی کۆتای نزیک دەبینەوە نەخولەکانی کۆتای نزیک دەبینەوە چاوەڕوانی فیکەی کۆتای نابژیوان دەکەین خۆشەویستان لە هەر جێگەیەکن سڵاو بۆ ئێوە بەیوای ئەوەی ئەمەی شەکەم سەرکەوت دیارەکەمان دێ بەڵام ئەو کاتی چەپخولەکەمەی مارە پێشمان هێمان دەڵێ کە سەرکەوتی دەبینیا خۆت نا وە نابژیوانی سڵاو بۆ خۆشەویستانمان ئەو عزیزانەی کە لەگەڵ ئێمن و هاوکاری ئێمن سڵاو بۆ تەواوتان سڵاو بۆ عزیزانمان لە خۆتانەوە
هر لحظه چیکه که بینه یعنی که او فاول اگر نفره کنی که تایی با پرگواندی کارت اگر زد با رحیم رشونه که نزیک و مرتزی دار با سونان نفره کنی که تایی دار خوشیستان لخولکانی کتایی لشونه که متسی دار هرشک بس لدانی که فال بو سر گول یا جار احمدی گولی گربندی خان اخو گولی استانبونه او خانه هندران ازران لبیزا باتوا که یکم سکوتیان لطالی نیدا کن بدیاری یا خود نه لدانی لشونه که متسی دار لدانی لشونه که متسی دار بو برجاندی سوران لخولکانی کتایی لخلقكاني كوتايي رهن الركان يلا اوه نا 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 نابشيوان نابشيوان كرواتا بولاي ستافي ارزانين در منيخان ديارة بهوي برياركاي نابشيوان دلتنقل بورة دبن لخلقكا سلكوتنية كمن لا صالي نيدا كلبة دياري مواندران ویوان که حماس دوان این ویست کوتنه که نیشو که تو مرکن نو بجیوان همین محمود بریاده دا گیلان گول خارسی سوران لنا و راست یاری گای لون یک تاکی نوی گول اکدا یار خودکان کوتان بوی نو بجیوان هلا هلا کوتایی دیرو تواوی خوشویستان پیروز لا ایوا پیرو به ایوای اوی که توانی میبد توانی بیت من دلی ایوش خوش بین لا اولا تخریبان و لا اولوپا و هر رو خوشویستانم سلاو بوی و سلاو بوی بکتن لحج اگه چون نکوزان و لا زاخوتا خانقین سلاو بوی خوشویستان یکم سرکوتن و یکم ریکوردین و در جیلیت ستافی هندران هندرانی خوشویست هاو کارم
کاکردی بنده هرندارا به هیوان هنشا و دوتا خوش کن سلام و بینن کنمن که زیاد ل 1400 کس در رگی هم پیچ کو بینری آرکون پیچی DHD آنلاین و کانال در بندی کن که زور پیوندیم پیوکی نیکل دوامن یا ناتوانن بینری آرکون امش به دوام بود، امش وقت بلین من دارد، در وقتان داده این سر لناو یاری که خو من دارد، به بشتا نکن به حال داده این بچوان پیش و بینری دیمن یاره کبن و بینری یاره کبن پیروز لیوش، پیروز لطواوی، خوش ایستان یمشاره هموان پیک و ناو ناو باند یمشاره جوان تبتا کن خوش ایستان من لحر جگه کن راست و خو در کنار در بندی خانه و ایستاش دیمنی دوی تابون یاره کنان با گاست نوا و یاری اگرکان یاری گای شیخ محمودی ما عزمان با گاست نوا اما جار دوی تابون یاره کن هندران و خیزانکان و خوشکان و بران من در گره نوا برو مالا بدل خوشی و برو خوشی و بی وای همیشه با او شوا بتن بینیم داریم